بە چۆبڵ منیان دەرکردە دەرەوە چاو و دەست و قاچم لە دەستدا داواکارم لە بەڕێزتان قەتعی ئەرزم بدەن داواکاریم ئەوەیە لە 2013ەوە من بە تەقینەوە بوومە قاچ و دەست و چاو و دگانم لە دەست داوە هەتا ئێستا هیچ شتێکم وەرنەگرتووە لەلایەن حکومەتەوە لەلایەن میریەوە داواکارم لە بەڕێزتان قەتعی ئەرزم بدەنێ خۆمش لە کرێچیم کرێچی مساحە ماڵ و مناڵم و ڕاتبەکەشم بەشی ئەوە ناکە کەەوە هیچ پاشەکەوتی لێ بکەم قەتعی عەرد بکڕم هەتا ئێستا عەردێکم وەرنەگرتووە و زۆر زۆر سپاستانەکەم و سپاسی کاک ڕێبوار. جەنابت لە کوێ تووشی تەقینەوە بووی؟ لە ناو دارەی اتصالات لە بەدالەی کەرکوک بەینی مدیرەی شوڕتە و بەینی مەکتەبە عامە لە 2013 بە تەقینەوە بووم 2013 سی سێی دوو سێی دوو لە بەردەم بەدالەکەوە تەقیەوە من کەوتمە ژێر سەبەکەوە بە چۆبڵ منیان دەرکردە دەرەوە چاو و دەست و قاچم لە دەستدا. ئەوە هەوێکەمە کە برای دوو شەهیدم لە 2007 یەکیان شەهید بوو یەکیان لە 2013 سەرەتای داعش قاعیدە و ئیرهابە قەزیەی داعشە تا ئەم دەقەی ئەم کات و ساتە نە لە وزارەی شۆدای مۆسەی شۆدای عامە نە لە بەڕێوەبەرایەتی پارێزگای گشتی کات ڕاکان سعید جبوری نە لە کات دکتۆر نەجمەدین نە لە کات کاگرەوە تا ئێستا یەک بسە ئەرزماوەەوە هیچ حقوقێکمان وەرنەگرتووە داواکاری ئاوڕێ لەم خەڵکە بدەنەوە لە بەرەوەی خەڵکی بەسە یعنی هەر بەس ئەوەنە بۆ کاتی دەوام و شەیدونیان هیچ شتێک مسحقاتێ وەرنەگیراوە خەڵکانێک شەن کە ئەهلی واستات و ئەهلی ئەکابر و ئەهلی ئیشی بەغان یان لە کەرکک بێت دوای ئەوانەی ئێمەش بە چەند ساڵێک ئایا بریندار بوو بێ یا شەهید بوو بێ خوا ئافریکا وەڵی هەموو شتێکی بۆ کراوە وەک ئێمە داواکەین ئەم حقوقە تاکەی ئاوا بەردەوام بفەوتێت داوای حقوق و مافی خۆمان دەکەین وەک چی مستحقاتێکیانە زیاترمان ناوێت بەبێ واستە داواکاریمانەوە تر جەنابی پارێزگار ئاوڕێک لەم خەڵکە بداتەوە. وەڵی مامۆستا کێشەمان ئەوەیە ئێمە کە کۆمەڵێک بریندارەکانین لە پاش پڕۆسەی کە برینداری ئەو ئەعمالی ڕابیەی دادا بوون ئەمن یەکێکانم کە بریندار بووم لە ساڵی 2007ەوە بریندار بووم تا ئێستا پارچە زەویەکمان تا وەرنەگردووە دەرەجەی عجزمانش ئەوی واهی نەکاتن مساعدەی دەکاتن تەقدیممان کردەتەوە لۆ بەلەدیە چونە مڕاجعی دارێ بەلەدیەمان کردەتەوە دەرێ بڕۆ مڕاجعی معافزەی دا بکەنەوە چوومە معافزەی شینمان کردووە مڕاجعەمان کردووە ئێمەی ڕەوانە دەکاتن لە بۆ دایرەی مؤسسەی شوهەدا دێم بۆ مؤسسەی شوهەدا مؤسسە شوهەداش دەڵێ کاک ئەمە قورسم ناردووە تر ئەملا لەولامان پێ دەکەنەوە ئێمە هینەکەین سکاڵاکەین تا وەزیری مؤسسەی شوهەدا خۆی بێتە سەر خەت بۆ سەر ئێمە هین کاتن ئەو مەوزوعەمان لە بۆ حەل کاتن ئەوە یەک پاشەوی ئەمن تەقدیمم کرد لە بۆ زانکۆی لە 2021ەوە تەقدیمم کرد تا 2023ەوە دوو ساڵ لەسەر یەکتریدا تەقدیم دەکرد بۆ بۆنەی تا بخێنم بۆ زانکۆ ناوم نەدەهات دەرجەشم مساعد بوو چووم مڕاجعەی زانکۆم کرد وتیان کاکە وەرە دەوام کەوە ئێواران پارە بدەوە پاشەوە بڕۆ بیکەوە بە کەناڵی هین ضحایا لە کەناڵ عامەوە بکەوە بۆ کەناڵ ضحایا ئێمە تا ئێستا مافی مڕۆفمان مافی مڕۆفی خۆمان بە تاوەتی تاوەرمان نەگرتووە تێم ڕاجعە دەکەی ئەو شتانەی وا نووسراو لە پشت هەویەکەوە قطعەی زەوی لە بۆ تەعین لە بۆ نەخۆشی بۆ ئەو شتانەی کە مافت هەیە وەریگری هیچێکیان وەرمان نەکردووە تا ئێستا تا لە بۆ دەرەجە عیجەکەشم هینم لێ کراوەتەوە دەرەجە عجی عقیقیان نیاندا پێم خۆشم کەمەندانم لە سەتا پێنجم هەیە مستحقی ئەوەی زیاترشم هەیە تێم ڕاجعاکەم دەمەوێت تەفاقم حالە بم ناکرێ لە بۆ من.